باڵندەی هەڵۆ. نزیک بە 60 جۆر باڵندەی ڕاوکەر هەن کە بە هەڵۆ دەناسرێن و زۆربەیان ئاسیایی و ئەفریقاین. پێوەرێکی ڕوون بۆ جیاوازی و ناسینەوەی هەڵۆکان لە پەلەوەرەکانی دیکەی تیرەی هەڵۆ نییە، بەڵام بەگشتی هەڵۆکان لەوانی تر گەورەترن، بێجگە لە داڵاش، لاقیان گەورەتر و پتەوترە، دەنووکیان گەورە و خوارە و باڵەکانیان پانترە. هەموو هەڵۆکان بە ڕۆژ ڕاودەکەن و چاویان تیژە و بەرزەفڕن. هەڵۆکان بە بۆنەی بەهێزیانەوە لە زۆربەی کەلتورەکان وەک دروشم و نیشانەی شەڕ و شایەتی دەناسێنرێن. وێنە و پەیکەری هەڵۆ لەسەر زۆر درا و بینای مێژویی دەبینرێ و زۆرێک لە ڕێکخرا و پارتەکانی جیهان و تەنانەت وڵاتەکانیش وێنەی هەڵۆیان وەک دروشم هەڵبژاردووە. هەڵۆکان لە باری توێکاری و تایبەتمەندی فڕین لە داڵاشەکان دەچن، بەڵام سەریان پێچەوانەی داڵاشەکان بە پەڕدا پۆشراوە. هەڵۆکان لە شێوەدا لە شمقاڕەکانیش دەچن، بەڵام گەورەترن و نێوان باڵەکانیشیان نەختێک درێژترە. جیاوازیەکی تری هەڵۆکان لەگەڵ ئەو دوو خزمەدا لە شێوەی بژێویاندایە. هەڵۆکان زۆرتر نێچیری زیندوو دەگرن، بەڵام داڵاش و شمقاڕەکان لەسەر کەلاک و گیاندارە تۆپیوەکان دەژین. هەڵۆی نیکۆباری باشووری بچووکترین هەڵۆیە کە تەنیا 40 سانتیم دەبێ و لە ناو دوورگەکانی نیکۆبارە دەژیت. هەڵۆی فلیپینی با درێژی 1 مەتر لەگەڵ هەڵۆی دووسپی و هەڵۆی هارپی گەورەترین جۆری هەڵۆکانن. هەڵۆکان تەنیا 1 هاوسەر لە ژیانیاندا هەڵدەبژێرن. هێلانەکانیان لە شوێنێکی زۆر بەرز بە تووڵ و شوڵی دار دروست دەکەن و هەموو ساڵێکیش دەگەڕێنەوە سەری. بە جۆرێک بە جیقنە و پەلی فرێدراویان ساڵ لە دوای ساڵ لەسەر 1 کەڵەکە دەبێ هێلانەکە گەورەتر دەکەن. ساڵانە هەڵۆکان دەگەڕێنەوە سەر هەمان هێلانی ڕابردوویان کە هەیەە، کە هەیەان هێلانەکەی تا 3 مەتر گەورە دەبێت. گەورەترین هێلانەی ناسراوهی 2 هەڵۆی سەرسپی لە ویلایەتی فلۆریدای ئەمریکایە کە 1 مەتر و 6 سانتیمەتر قوڵە و 2 مەتر و 90 سانتیمیشپانە. هەڵۆکان لە شوێنی بێقڕەدا هێلانە دەکەن و 6 تا 8 هەفتە لەسەر هێلکەکانیان کردەکەون. زۆربەی هەڵۆکان 2 هێلکە دەکەن کە تەنیا یەکیان دەمێنێتەوە. جووچکەی هەڵۆ با شوێنەیی گەشە دەکات و لە 3 بۆ 4 ساڵیدا ئەم جار شێوەی گەورەکان وەردەگرێت. بڕێ لە جۆرەکانی هەڵۆ بە جەستەیەکی گەورە و هێزی زۆرەوە لە ترۆپکی هەرەبی بژێوی گیانەوەرەکاندا جێ دەگرن. هەڵۆی پەرکور و هەڵۆی تانجدار دەتوانن ئاژەڵی 30 کیلۆگرامی ڕاوکەن و بیخۆن. جۆرە بەناوبانگەکانی هەڵۆش: پەرکور، دووبرا، هەڵۆی پەنجە کورت، هەڵۆی خاڵخاڵ، هەڵۆی خاڵخاڵی بچووک، هەڵۆی دەریای پاڵاس، هەڵۆی دەریای دووسپی، هەڵۆی گەندومی، هەڵۆی لاقتووکنن.